ئەچینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان کە باس لە پاڵەوانێتییەکی لەشجوانی لە شاری سلێمانی بەڕێوە دەچێت کە ئەم پاڵەوانێتییە لەلایەن یەکێتی لەشجوانی لقی سلێمانی بەڕێوە چووە بە بەشداری زیاتر لە 100 وەرزشەوان توانیویانە بەشداری تیا بکەن و ئەمەش بۆ خۆی لە خۆیا دووپاتکردنەوەی ئەوەیە کە لە بواری وەرزشدا لە شاری سلێمانی گرنگی و تایبەتمەندی ئەدرێ بەو کەسانەی کە لە بواری لەشجوانییا هەوڵێن بتوانن ئەو پێشبڕکێیە ئەنجام بەن و ئاستی خۆیان پێشکەش بکەن و چەند کەسێکیش بتوانێت براوەی خەڵاتەکان بێت و لە هەمان کاتیشا ئەم وەرزشە جیاوازتر لە وەرزشەکانی کە تاکەسییە، ئەم وەرزشەوانە خۆی ئامادە ئەکات تاوەکو ئەو کاتەی کە بە شێوازێکی باش بتوانێت لەسەر شانۆ نمایشی خۆی ئەنجام بات و ئیتر هەر کەسێکیشیان لە کێشی خۆیا ئەتوانێت نمایشی خۆی بکات و لەگەڵ هاوڕێکانیان لە کێبڕکێیا بن. جا ئەمڕۆ باس لە گرنگی هەم پاڵەوانێتیەکە ئەکەین و باس هەم لە گرنگی ئەوە ئەکەین کە بەشداربووان ئەمساڵ تا چەند بە ئاستێکی باشەوە بەشداریان کردووە و باس لە دادوەرەکان ئەکەین تا چەند بە شێوازێکی باش توانیویانە هەڵسەنگاندن بۆ پاڵەوانەکان بکەن تاوەکو ئەوانیش بتوانن بە باشی و بە هاوسەنگی ئاستی خۆیان پێشکەش بکەن. بۆیە ئێمە لەسەر ئەم بابەتە گفتوگۆ ئەکەین بە میوانداری زۆر زۆر بەڕێز کاک شاڵاو ئازاد وەکو وەرزشەوانی و پاڵەوانی لەشجوانی و کاک ڕەیان عەباس وەکو وەرزشەوان و پاڵەوانی لەشجوانی کە هەردوو بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. زۆر زۆر بەخێر بێن، بەیانیتان باش. سەرەتا دەستخۆشیتان لێ ئەکەین، سوپاس بۆ ئامادەبوونتان و سوپاس بۆ بەشداری بوونتان. من بەڕاستی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بینیم وێنەکان بڵاو کرابوونەوە، یانی ئەو هەموو یاریزانە بەشدار ببوو، بەڵام کاک شاڵاو با بێمە لای تۆ، ئەمساڵ لەگەڵ دەستپێکردنی پاڵەوانێتیەکە ئامادەکاریەکان لە کەیەوە دەستی پێکرد و ئێوە چۆن خۆتان ئامادە کرد؟ سەرەتا دەست خۆشیتان لێکەم، زۆر سوپاس بۆ پرۆگرامەکەتان. سوپاس بۆ تۆش. ئەمە مایەی شانازیە بانگکردنی ئێمە لەلایەن کەسانێکی وەک ئێوە، هەم یارمەتیدەرێکە و هەم پاڵپشتێکە بۆ ئەوەی کە زیاتر گرنگی بە بوارەکەمان بەین. زۆر بەخێر بێن. ئێمە بۆ خۆ ئامادەکردن بۆ ئەم پاڵەوانێتیە سەرەتا ئێمە خۆمان پێویستمان بە ڕاهێنەرێکی بە ئەزموون و پێشکەوتووترە کە لە خۆمان، کە ئەمە هەڵەسێ بە دانانی بەرنامەیەکی تایبەت بۆ ئەو ماوەیەی کە تۆ ئەو فەترە زەمەنەی کە بێت تۆ لەسەر ئەم تەنشیف و سایکڵ و پڕۆگرامانە بڕۆی. ئەوەش پێویستی بە لە shape ی جەستەیی کەسێکەوە بۆ کەسێکی کە ئەگۆڕێ. هەنێک کەس هەیە لەوانەیە fat ەکەی زۆرتر بێ، پێویستی بە کاتێکی زۆرتر بێ بۆ ئەوەی کە لە مەرحەلەی off season ا بمێنێتەوە یاخود تەنشیفەکەی درێژتر کاتەوە. بەڵام بە پێیەکی سەرەکی پێویستە بە 45 ڕۆژێکە بێ بۆ خۆ ئامادەکردن. ئەویش بە کۆمەڵێ پڕۆگرامی نانخواردنی مولتەزم و ڕێک و یاریکردنێکی زۆر و مەشقێکی زۆر و هەتا ئەگەیتە ئەو ڕادەی کە تر تۆ ئامادە ئەبی جەستەیەکی وشک و جوانە هەبێ کە تر تۆ ئامادەی بۆ سەر stage و بۆ پاڵەوانێتی و ڕکابەرێتی کردنەکە و ئیتر هەرچ کەسەو لە کێشی خۆیا دابەزێ. ئێستاکە لە کێشی منا من باڵام زاید 180 یە لە فیئەی body classic ە و کێشەکەو ئەبێ 95 کیلۆ بێ، واتە یانی نە زیاتر نە کەمتر لەو کێشەیا تۆ ئەتوانی منافەسەی هاوپیشەکانی خۆ بکەی و الحمدللە من توانیم پلەی یەکەم بەدەست بێنم لە لەو ڕشتەی خۆما. دەست خۆش بێ. بە سەرپەرشتی مامۆستا بەهمەن بەکر. بەڵێ. بەڕاستی مامۆستایەکە پڕاوپڕ لە ئەزموون و پڕاوپڕ لە یانی زانیاری و پشتگیری کردنی ئەم وەرزشە یانی کە یەکێکە لەوانەی کە زۆرترین پشتگیری هەبوو بۆ یاریزانەکەی ئێمە. من چەند ساڵێکە هەر لەسەر تیمی مامۆستا بەهمەن دابەزین و بۆ ئەم بتوڵەی سلێمانیش کە بەشداریمان کرد 10 یاریزان بووین، لە کۆی 10 یاریزانەکە هەشت یاریزانمان پلەی یەکەممان بەدەست هێنا، دوو یاریزانیشمان پلەی دووەم بوو کە ئەویش هەر کەوتنەوە بەرامبەر مەنافەسەی خۆمان، یانی خۆمان لە خۆمان ئەگرتەوە بەو شێوازە بوو. بەڵێ دەست خۆش بێت. کاک ڕەیان ئەوانەی کە لە پاڵەوانتەکەیا بەشدار بوون ئەو 100 بەشدار بووە هەموویان لە ناو سلێمانی بوون یاخود شارەکانی دیکەی هەرێمی کوردستان و لە خواروو عێراق و ناوەڕاستی عێراقیشدا بەشداریان کردبوو؟ زۆر باشە سەرەتا ئەمەوێت دەستخۆشی لە کەناڵەکەتان بکەم دوای ڕۆژێکی نوێ و سەرەتایەکی نوێ بۆ هەموو لایەک ئەخوازم. بەڵێ بە دڵنیایی ئەوانەیە کە تۆ بەشداری ئەم پاڵەوانێتیەکەی شەر نییە هەمووی یاریزانی سلێمانی بێ، مجموعە یاریزانیش لە بەغاوە هاتبوون کە دانیشتوی شاری بەغداد بوون و مجموعەیەکیش لە هەولێر و سۆران و لە ناوچە جیاوازەکان و هاتبوون بەشداریان کردبوو کێبڕکێیان نەکرد. زۆر باشە خۆت بەشدار بوویت لە کێشی چەنا بوویت؟ من لە کێشی 75 کیلۆ بووم، لە دوو ڕشتەیا توانیم پلەی یەکەم بەدەست بێنم، واتە دوو جار پلەی یەکەمی. پلەی یەکەمیم لە ڕشتەی body classic ا بوو لە باڵای زائید 175 و پلەی دووەمیش لە physique classic ا بوو هەر بە هەمان شێوە لە باڵای زائید 175 توانیم پلەی یەکەمی بەدەست بێنم. لە هەردووکیانا پلەی یەکەمم بەدەست هێناوە. دەستان خۆش بێ، بەڕاستی ئەوە جێگەی شانازییە کە لەگەڵ ئەوەی کە کاک ڕەیان باسێکە کە یاریزانیش لە خوار عێراق و لە بەغدا و لەوێ بەشداریان کردووە، ئێوە بتوانن لێرە و ئاستە پێشکەش بکەن. دەستان خۆش بێ. کاک شاڵاو دوای نمایشەکە چیو خوارد؟ با تۆزێ پرسیاری وان نەکەین چونکە. کۆمەڵێ خواردنی ئێوە لێی دوورەکەونەوە یانی زۆر بە باشی خۆتانی بۆ ئامادە ئەکەن ئیتر بە پێی ئەو پڕۆگرامەشی کە ڕاهێنەرەکەتان بۆتان دانێ بەو شێوازە نان ئەخۆن. دوای نمایشەکە ئەو کات تۆ چۆن بڵێی open mind یەک cheat meal ێکی تەواوەتی هەیە تۆ توانی وەریگری بەڵام ئەویش ئەکەوێتەوە سەر یاریزانەکە ئێستا من لە خۆ ئامادەکردنام بۆ بتوڵەیەکی کوردستان ئەمە بتوڵەی سلێمانی بوو بتوڵەیەکی کوردستان کە لە سۆران ئەکرێت لە 20 دوانزە کەواتە فەترەی زەمەنەکەی زۆر کەمە یان 10 ڕۆژ بۆ یانزە ڕۆژ ماوە کە نەمتوانی من ئەو تەنشیفەم بشکێنم واتە ئەو ڕۆژەش کە تەواو بووم هیچم نەخوارد بەدڵی خۆم ڕاستی چونکە من سەر لە نوێ خۆم حازر کردۆتەوە بۆی دووبارە دابەزمەوە بۆ پاڵەوانێکی تر لە شاری سۆران. کەواتە ئەمە کۆتا پاڵەوانی نەبووە بۆ ساڵی 2023 پاڵەوانی دیکەشمان ماوە؟ نەخێر پاڵەوانێتی کوردستانمان ماوە کە بەڕاستی پاڵەوانێتێکی زۆر جوان و دانسقە دەبێت ئەویش لە 20 دوانزەیە جێبەجێ دەکرێت لە سۆران. زۆر باشە ئەمەش وێنەیەکی بەڕێزتە ئێستا لەسەر شاشەکەیە دەستخۆشی لێ ئەکەین ماشەڵڵاو لێ بێ بە هیوای ئەوەی کە بتوانیت زیاتر ئاستەکان پێشکەش بکەی کاک ڕەیان بەڵێ. پرسیاری ئەوە بکەین یانی با بینەرەکانیشمان زۆر جار پاڵەوانی وەکو بەڕێزتان وەکو لەرجوانی ترسێکی لای یاریزانانی کە دروست کردووە بۆ نمونە ئێوە لەوانەیە کۆمەڵێ تەواوکەرە خۆراکیەکان کۆمەڵێک لە خواردن دوورکەونەوە یاخود ماوەی چەند ڕۆژێ پێش مینەکەتان ئاو نەخۆنەوە ئێوە وەکو یاریزانەکان تا چەند لە ڕووی تەندروستیەوە پشکنین بۆ خۆتان ئەکەن بۆی کە ئێوە هیچ گرفتێکتان بۆ دروست نەبێ ئێستا کاک شاڵاو هەر وازی نەهێناوە ئەیەوێ بۆم پاڵەوانێتیەش هەر بەشدار بێ ئێوە وەکو یاریزان چۆن لە ڕووی تەندروستیەوە خۆتان ئەپارێزن؟ سەرەتا ئێستا ڕۆژ بە ڕۆژ زانست پێشەکەوێ شەرت نیە تۆ هەر لە قانونە کۆنەکانە بمێنیتەوە من وەکو خۆم خوێندکاری زانکۆی سلێمانیم لە کۆلێژی وەرزشم. ئەوەش خۆتی ماشەڵا و لێ. ساغم سپاس دەکەم. ئەبێت عنی چۆن پل پێ بڵێم ناڵم زانست هەر بەرەو پێشە تۆ ناتوانانی پسا هەیە دوو ڕۆژ پێشەوە چێ ئاو قەتعەکەەوە شتێکی غەڵەتە. بەڵێ. تێگە کە ئاو قەتعکردن لە لایەنی تەندروستی ناوە زەرەرێکی زۆر زۆری لێیە ئەوش بە پێی پڕۆگرام و ڕاهێنەرەکەتە کە چۆن بۆ دائەنێت چی ئەکەیت و چی ناکەیت کاتژمێرەکان دابەشەکا بۆ سا بۆ نمونە من لە دوانزەی شەوە تاکو پێش stage 200 cc ئاوم خواردۆتەوانێ ئاوم قەتع نەکردو خوێشم قەتع نەکردووە گرام گرام کەمیەکەیتەوانێ و دوای پاڵەوانێتیش هەمانە ئەچێ یەکسەر خواردنێکی قورسە خوا کە زەرەر لە جەستەی خۆی ئەیا گوێ نایە بە ئەندامەکانی وەکو گورچیلە و وەکو جگەر و کە ئەمانە ئەنزیمەکانیان تێک ئەچێ و بە هەمان شێوە غودە و ئەوان هۆڕمۆنانەمان لەشی تێک ئەچێ کە زەرەرێکی زۆر زۆری پێ ئەگا. پێویستە کاک ڕەیان پێش ئەوەی تۆ دەست بکەی بەم خۆ ئامادەکردنە پشکنین هەبێ بۆ خۆتی بکەی چونکە لەبۆی تۆ لەوانەیە کۆمەڵێ تەواوکەری خواردن لەوانەیە لەگەڵ جەستەتان نەگونجێ بگرە لەوانەیە زیانت پێ بگەیەنێ باشی نەبێ. 100% خۆ شەرت تەواوکەرە خۆراکیەکان نیە با بێینە سەر لایەنی واقعی ئێمە وزەبەخشیش بەکارین بۆ نمونە هۆرمۆن و پیپتایدەکان کە ئەمانەش خۆی لە خۆیان شتێکی باش نیە بەڵام کە تۆ یاریزانێکی پاڵەوانێتی بوویت مەجبوری ئەم شتانە بەکاربێنی ئەمیش کە وەکو خۆ ئاماژەو پێ ئەبێت ئەم check up ی خۆ بکەیت پێش ئەوەی کە بچیتە ئەم cycle ەوە لە ناوەڕاستی تەنشیفەکەی و دوای تەنشیفەکەش. کە بۆی ئاستی لەشی مەسەلەن ئەنزیمەکانی جگەر بزانی چۆنە چۆن نییە چونکە زۆر زۆر زەرورە تەندروستی لە پێش هەموو شتێکەوە بەڵام وەکو وتم ئەمە لایەنە ڕاستیەکەیەتی کە یەکی یاریزانی پاڵەوانێتی بوو ئەبێ ئەم تەسحیە بە خۆی ئەم تەسحیە بات چونکە لایەنی تەندروستی بۆ لایەن تەندروستی خراپە یانی سا وەکو خۆمان واقعی ئەم قسەیە ئەکەین دوای ئەم پاڵەوانێتیە من لەواچێت مەسرەفێکی زۆر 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 زیاتر بکەم بۆ تەندروستی خۆم بەڵێ نەک خۆم ئیهمال بکەم. زۆر باش زۆر باش کاک شاڵاو ئاماژەت بەوە کرد وتت لە بیستی دوانزەشا پاڵەوانێتێکی دیکە بەڕێوە ئەچێت ئەگەر باس لەو پاڵەوانێتە بکەیت و هەروەها بوونی ئەم جۆرە پاڵەوانێتیان تا چەند گرنگە و هاندانێکە بۆ وەرزشوانان و بەتایبەتی پاڵەوانانی لەشجوانی. بەڵێ پاڵەوانێتیەکە بیستی دوانزەیە پاڵەوانێتی کوردستان ئەی چۆن بڵێی بە level سەرەکەوێ سلێمانی و دەوروبەرمان هەیە دوای سلێمانی دەوروبەر تۆ ئەچی بۆ مەرحەلەیەکی کە کە پێڵێن پاڵەوانێتی کوردستان کەیتە کوردستان هەموو شوێنەکان ئەگرێتەوە سەرانسەری کوردستان یاریزان ئەتوانێ بەشدار کا و هەم چێژ بەخشترە خۆشترە یانی کۆمەڵێ منافسی تازە ئەناسی کە لەوانەیە لە شارەکانی کە بێ بەر تۆ ئەکەون و یانی کۆمەڵێک face ی تازە ئەبینی لەو پاڵەوانێتیانە و لە دوای ئەوەشەوە تۆ سەر دەکەوی بۆ پاڵەوانێتی عێراق. بەڵام ئیتر پاڵەوانەکان بە عام پێویستی بە پابەندبوونێکی زۆر زۆر هەیە ئەویش لای هەموو بابەتەکان ئەگەڕێتەوە بۆچی ئەگەڕێتەوە ئێستا ئێمە خۆمان ڕاهێنەرین بەڵام لە سەروی ئەوەشەوە ئەبێت لە سەروی خۆتەوە ڕاهێنەرێکی کە هەبێت کە بە ئەزموون بێت و کات و ساتەکان ئاگدار بێت و ئێستاکە ئەگەر تۆ بتەوێت لە کۆمەڵێ زیان و شتی لاوەکی دوور بیت نەک بۆ کەسی وەکو ئێمە وەرزشوان بۆ ئێوەش ئێستا وای لێ هاتووە ئەگەر تۆ بتوانیت لە هەفتەیەکە. یەک ژەمێ یەک ڕۆژێکت free بێت هەچ کاتێ بتەوێت بچیت دابەزی بۆ پاڵەوانی هیلاک نابیت. چونکە تۆ بە بەردەوامی هاتووی لەسەر ڕیتمی خۆ ڕۆشتوویت خواردنەکان هەمووی دایتە کە ئەوەی کە تۆ جەستەی تۆ پێویستی بە چەوریە پێویستی بە کاربۆهیدراتێکی تێر و تەسەر و پڕە تۆ توانی ڕۆژانی جومعە وەری بگریت و و ئەو جەستەی تۆ بەردەوام ئامادەیە هەچ کاتێک کە بڵاوەکرێتەوە مانگی یەک یاخود مانگی دوو یاخود ساڵی تازە مانگی سێ پاڵەوانێتی هەیە تۆ جەستەو ئامادەیە ئەوەی کە بتەوێت زۆر زۆر خۆ هیلاکەی لە خلالی 25 بۆ 30 ڕۆژە load ێکی زۆر سەر خۆ دروست دەکەی لۆ carb ەکەی لۆ fat ەکەی ئەو کات جەستەو ئامادە بێت و ئەتوانی بە ڕای من بە سەرکەوتووی پاڵەوانێتیەکە تەواو کەیت و زیانێکی کەمیش لە بەشی ناوەوەی خۆ بیت. کەواتە ئەم وەرزشە هەموو جۆرە وەرزشەکانی کەش یانی تۆ پێشتر چۆن ئەڵێ بینات کردووە یانی بناغەکەو داناوە ئامادەباشی بۆ کردووە ئیتر پێویست ناکات تۆ لە پڕ بچیتە سەر کۆمەڵێ بابەت وەک ئەوەی کاک ڕیان باسی کرد زیانیشی گەورەو پێ بگات. ئێستا وەکو باست کرد کاک ڕیان پاڵەوانەتی تەواو کردووە ئێستا پاڵەوانەتی نەماوە بەشدار نابێت ئەم نابێ بگەڕێتەوە سەر وەکو کەسێکی نۆرماڵ بڵێ من تەواو بووم ئیتر بە دڵی خۆم بخۆم ئەوە نییە یانی تۆ ئەگەر بتەوێ جەستەیەکی ڕێک و جوانە هەبێ جەستەی ڕێک و جوان پێویستی بە خواردنی خۆش نییە باش ئەمە واقعیانە تۆ گەر بتەوێ لە با ژەمێکی تیا بێ. ئاخ ئەو ژەمە ئەو ژەمە ئەو ژەمەی تێکەوێ کە دەتوانی بە 40 دەقەی cardio بتوانی بیسوتێنی بەڵام تۆ بتەوێ لە دوای پاڵەوانێتێکەوە وەکو کەسێکی ئاسایی ڕۆژانە شیرینی وەرگریت و چەوری وەرگریت و ئەمە وەربگری نا ئەوە بۆ پاڵەوانێتی دوای ئەوە سەر لە نوێ زیاتر هیلاکت ئەکاتەوە یانی پێشکەوتن بە خۆتۆ نابی بەڵام تۆ ئەگەر بتەوێ لەسەر نیزامێکی جوان بڕۆی تۆ ئەبێ لە مێشکی خۆتا وا دابنێی دایمە پاڵەوانێتیم هەیە دایمە ئەبێ ئامادباشی بم بۆیە هەچ کاتێ هەچ حاڵەتێ بوو کە من بە بچوکترین تەنشیف جەستەیەکی جوان دروست بکەم. ڕاستە وە زانیاریەکان زیاتر لای ئێوەیە بە هیوای ئەوەی کە ئێوە چەنە بۆ خۆتان ئاوا بە پێویستەوە گرنگیەوە سەیری جەستەتان ئەکەن ئاواش بتوانن بیبەخشن بەو یاریزانانەی کە لەناو هۆڵەکانا لە بەردەمی ئێوەیە. کاک ڕیان یەکێتی لەشجوانی لقی سلێمانی تا چەند هاوکارتان بووە لە ئاسانکارکردنی کارەکانتان بۆ خۆئامادەکردن بۆ ئەم پاڵەوانێتیە؟ ئەتوانم بڵێم ئەمساڵ یەکێتی لەشجوانی سلێمانی بە تایبەتی کە باسی لیژنەی ئۆڵۆمپی ئەکەم یەکێتی لەشجوانی باسەکەم ئەتوانم بڵێم ئامادەکاریەکی زۆر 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 باشی کرد گۆڕانکاریەکی زۆر زۆر باشی کرد لە پاڵانی سلێمانیا یەکێک لە گۆڕانکاریەکان ئەوە بوو کە لیژنەی تەحکیم یعنی بە هیچ شێوەیەک نەتوانرا کە مەسەلەن بە شێوە لە شێوەکان بڵێ غەشکردنێک شتێک بێت چونکە لیژنەی تەحکیمی لە عێراقەوە هاتبوو لە بەغاوە هاتبوو لیژنەی یعنی چۆن ڕئیسی حکام ڕئیسی هەموو تەحکیمەکانی عێراق بوو لێ بوو کە نەئەتوانرا غەشی تیا بکرێ ئەمە یەک دووش گۆڕینی مەدالیاکان بوو کە چەند ساڵێکی زۆرە هەر یەک جۆر مەدالیا بەکارێنن ئەمەشیان گۆڕی و جێگای دەستخۆشیە و پێدانی بڕوانامەکان شێوازی بڕوانامەکانیان گۆڕی بوو و سیستەمی چۆنێتی هاتنە سەر stage یان گۆڕی بوو کە ئەمە خۆی لە خۆیان پێشکەوتنێکی زۆر زۆر بەخۆی بینی لە پاڵەوانێتی سلێمانیە کە ئەتوانم بڵێم باشتر و باشتریشی ئەکەن ان شاء اللە لە داهاتوە جێگای دەستخۆشیم زۆر زۆر دەستخۆشیان لێ ئەکەم. دەستیان خۆش بێت و ئەوەشی کە زۆر گرنگە بە تایبەتی لە ساڵانی ڕابردووە من خۆم پێم خۆشە چونکە خۆم ئەم وەرزشە ئەکەم بەڵام وەکو ئێوە خۆم بۆ پاڵەوانێتیەکان ئامادە ناکەم بۆ تەندروستی و بۆ جەستە ڕێکی خۆم ئەم وەرزشە ئەنجام بۆ حەزەکەم ئێوە ببینم لەسەر stage یانی چەند ساڵی ڕابردوو کە چووم بەڕاستی هەر یانی من وتومە ئێوە ئێوە لەشتان ساغ بێ ئێوە زۆر باشترن نا ئینارەکەیان هیچ نەبوو تاوەکو یاریزان تویان جەستەی دەرکەن شوێنەکەیان باش نەبوو یاخو لەوانەیە کێشەیان بۆ دروست کردبن لە ڕۆژی ئەوەی کە ئێوە خۆتان نمایشەکەن بەڵام ئەوەی کە گرنگە بە شێوازێکی گشتی کاک شاڵاو ئێوە لە ڕووی مادیشەوە بێگومان ئەبێ پارەیەک سەرف کەن بۆی کە خۆتان ئامادەکەن لە ڕێگەی نادیەکە یان بۆ ئەو شوێنەی کە یاری ئەکەن یاخود یەکێتی لەشجوانی هیچ بڕە بودجەیەک پارەیەک بۆ ئێوە دابین ئەکات بۆ ئەو تەواوکەرە خۆراک یاخود هەر هەمووی لەسەر خۆتانە؟ نا نەخێر هەر هەمووی لەسەر خۆمانە تۆ خۆ بەشداریەکەیت. باشە. ئیتر سپۆنس ئەگەر بەپێی کەسەکانە هەنێ کەس هەیە لە هەنێ شوێن سپۆنسەر ئەکرێت یاخود هەنێ کەس هەیە ئیتر هاوکاری ئەکرێت بەڵام من وەکو خۆم جارێکی تر ئەو ناوە ئەهێنمەوە چونکە بەڕاستی یانی زیا لە زیا لە پێویستی بەسەرمانەوەیە من یەکێ لەوانە مامۆستا بەهمەنە جاری وا هەیە 20 یاریزانی هەیە ئەیبا بۆ بتوڵی عێراق باشە تەنانەت پارەی ڕۆشتنی سیارەکەمان پارەی مانەوەی ئوتێلەکەمان پارەی بەشداریکردنمان پارەی بۆیاخکردنەکەمان هەمووی لەسەر ئەستۆی خۆی بێت کە تاکە کەسێکە هیچ پەیوەندیەکی بە ئیتیحادەوە نییە و هیچ پەیوەندیەک وەکو ئێمە ساحێب هۆڵێکە و بەڵام چێ ڕاهێنەرێکی بە ئەزمونە و ئەو ئەزانێ معاناتی گەنج چییە لەوانەیە من بۆ دەرەجەی پێویستم نەبێ بەڵام لەوانەیە دە کەسی کە هەبێ پێویستیان بێت. یعنی ئەوەنە هاوکاریانی کردووە ئەوەنە هاوکاریانی کردووە ئێستاکە یعنی بەڕاستی جێگەی دەستخۆشییە. تۆ بتوانی مەسرەفی پانزە کەس بکەی لە بۆیاخ و لە بەشداری کردن و لە پارەی بڕینی وەسڵ و لە پارەی مانەوەی ئوتێلی و تەنانەت کە نەتیجەشمان ئەبێت و دێینەوە بڕوا بکەم نان خواردنی مەتعەمەکەشمان هەر لەسەر زمنی خۆی ئەبێت. ڕاستە دەست خۆشی لێکەین نمونەی زیا بێت. ئا بەڕاستی منیش لێرەوە ئەمەوێت دەست خۆشیەکی تەواوەتی لێ بکەم ئەگەر 10 کەسی ئاوهامان هەبێت لەوانەیە بە 10 کەسی وەکو ئەو مامۆستا با من سە یاریزانی تازە دەرکەوێت چونکە تۆ گە بتوانی هاوکاری کە ئەویش حەزی لێ بێت بەڵام تۆ یەک وەرەقەیەکی ئا ئەوەنەی بۆ پڕکەیت و بڵێ بڕۆ ئا ئەمەنە پڕۆتینە بکڕە و ڕۆژانە ئەوەنە گرامە گۆشت و سنگی مریشک و ماسی و برنج و ئەوە بخۆ و بیەی بە دەستی و دوای دوو مانگ لێی بپرسیتەوە ئەوە بۆ سەر هەموو یاریزانێک قورسە بێت. زۆر باشە با ئەو پرسیارە هەر لە کاک ڕەیانیش بکەینەوە ئەم پشتگیریە مەعنەوی و مادیە کە بۆ یاریزانانی بە تایبەتی پاڵەوانی لەشجوانی تا چەند هاندانێکە بۆ ئەو یاریزانانە؟ لێرە ئەمەوێ بەس بن با باسی یاریزانی لەشجوانیش نەکەین سوپاس بۆ خوا گەنجمان زۆر زۆرە لە وەرزشەکانی کەیە بۆ نمونە یاریزانی گۆڕەپان و مەیدان بۆ نمونە یاریەکانی کە بە هەر شێوەیەک بێ لە ڕووی مادیەوە پشتگیری ناکرێ. هەنێ جار هەیە ئێستا ئەمە واقعەکەیە یاری پاڵەوانمان هەیە پاڵەوانی ئاسیاشی هەیە بەڵێ. بەڵێ. یانی لە ڕووی مادیەوە هەنێ جار کە خۆی ئامادەکا و پاڵەوانێتی قەرزاریش. بەڵێ. یانی کەس نییە پشتی بگرێ. بێنە سەر لایەنێک هەموو وڵاتێک بۆ نموونە کە تۆ باسی بەڕازیلەکەی چی بیرەکەیتوانێ جامی جیهانی. بەڵێ. باشە یانی وڵات بە وەرزش پێش ئەکەوێ. گەنجمان زۆر زۆرە کە توانایەکی لە ڕادە بە دەری هەیە بەڵام ئیهمال کراوە. ئەتوان لە لایەنی ئابووریەکەشەوە لە کۆتایدا سوودی لێ وەربگیرێت. بۆ نموونە وڵاتێکی وەکو قەتەڕ مۆندیالی تیا کرا. و جامی ئاسیاشی تیا ئەنجام درا. هەموو دنیا باسی ئەکا. یانی 100% وڵات بە وەرزش پێش ئەکەوێ و ئەمەوێ ئاماژە بە شتێکیش بەم کە لە وڵاتی خۆمانا بە تایبەت لە هەرێمی کوردستانا من ئەمەوێت زیاتر دەورات بکرێتەوانێ. بۆ لە لایەنی زانستی وەرزشی پێویستە هەموو وەرزشکارێ بایۆمیکانیک بزانێ دەروونزانی وەرزشی بزانێ کە ئەمانە زۆر زۆر گرنگە بۆ وەرزشەوان پێش تۆی کە تۆ چیت پێشەوەی بچیتە هۆڵێکی لەشجوانیەوە بێ زانیاریەکە هەبێ لەسەر هۆڵەکە نەک خۆتی پیا بکەیت و هیچیش نەزانی ئەوە زۆر گرنگە ئەم شتانە زۆر زۆر گرنگە بۆ ڕاهێنەرەکان. هەموو ساڵێ دەورات بکرێتەوە چونکە ڕۆژ بە ڕۆژ زانست لە پێشە ڕۆژ بە ڕۆژ هیوادارم گوێ لە قسەکانمان بگیرێ و ئەم شتان تەطبیق بکرێ ئینشاڵڵا لە داهاتووە بۆی وەکو وتم وڵات بە وەرزش پێشەکەوێت نەک هەر تاکە وەرزشێک بە باسی وەرزشەکان بە گشتی یەکەم ئیتر هونەرە جەنگیەکان بێ بۆ نمونە باسکە بێ تۆپی پێ بێ بە گشتی بە عام مەلەوانی بێ یاریزانی مەلەوانیمان هەیە ئێستا با هەر وەرزشی لەشجوانی نەبێ هەر یاریزانە و خولیای هەیە لە یاریەکە کە خۆی حەزی لێیەتی کە ئەتوانێت پێشکەوێ بەڵام کە یەکێ نەبێ پشتی بگرێ بۆ نمونە زۆر دوور نەڕۆین یاریزانێکمان هەبوو ئێمە و کاتە لە زانکۆی سلێمانی ڕیکۆردی شکان لە وڵاتی وابزانم مەغریب بوو لە ڕاکردنی بەربەست تا بۆ 100 مەتری بەربەست ڕیکۆردی شکان و یەکەمیش بوو کەچێ سازی لە وەرزش هێنا بۆ کەس پشتی نەگرت. ڕاستە ئەو هاندانە زۆر گرنگە یانی وەکو ئەوەی خۆت ئاماژەو پێیا ئێستا کەسمان چاوەڕێمان ناکرد ئەو شێوازی وەرزشە لە جیهانا بگۆڕێ وەکو باسی قەتەڕ کرد یانی باسی وڵاتە عەرەبیەکان ڕۆژهەڵاتی ناوەڕاست توانیان لە ڕێگەی تۆپی پێوە ئەستێرە جیهانیەکان ڕاکێشنەوە یانی کۆنتاکتێکی وا دروست بێت کە بە شێوازی وڵاتەکەیان بەوە بناسێنن بە هەموو جیهان بۆیە لای خۆشمان زۆر گرنگە کە بتوانین لە پشتگیریەکان لە حکومەت و لە یەکێتیەکان و لە ئۆڵۆمپیاتەکان و یانی ئەمانە و پشتگیری بکرێت تۆش زیاتر دەستکراوەتر ئەبی یانی گەورەترین شتمان ئێمە ئەو بابەتەی کە خۆمان دیتیا بینین و نەمانکردوە بە پیشە بۆ خۆمان یانی تۆ ئێستا هەردووکتان کاک ڕێیان کاک شاڵاو لەوانەیە گەڵم هەموو ئامادەکاریە بۆ جەستەی خۆتان و بۆ پاڵاندەکان ئیشێکی کەش بکەن لە لای خۆتانەوە کە ئەمە لەوانەیە تۆزێ ڕێگر بێ بە هیوای ئەوەی کە ئەم هەوڵانە کە ئەدرێت و ئێوە توانن ئەم ئاستانە پێشکەش کەن پشتگیریەکانتان زیاتر بێ بۆی کە بتوانن بە باشی خۆتان ئامادە کەن. کاک شاڵاو وەکو دوایین پرسیاری من بۆ بەڕێزتان ئەوە لەسەر پاڵەوانێتیەکە قسەمان کرد هەردووکتیشتان پێم وایە هەردووکتان ڕاهێنەرن لەناو هۆڵەکانە تا چەند ئێوە ئێوە بێگومان ئێوە تواننە ببنە بەشێکی زۆر باشی هاوکاری خەڵک ئیتر لە گەنجەوە بێ لە پیرەوە بێ لە لەو کەسانە بێ کە گرفتی جەستەیان هەیە لە پەلەکانیانا یاخود کێشی جا زۆر کەس هەیە من بەڕاستی ئەڵێ هەتا کێشی زۆر نەبێ ناچێتە هۆڵەکان بەڵام بە عەکسەوە کاک ڕەیان یانی زۆر کەس هەیە لە لاوازیا ئەچێت دەیەوێ بتوانێ جەستە و ماسولکە بۆ خۆی دروست کا ئێوە تا چەند ڕێنمایی تەندروستێن بە بە تایبەتی با لە گەنجەکانمان بپرسین چونکە زۆر جار بە هەڵە تێگەن یانی تر من. کاک ڕیان و کاک شاڵاوم بینی جەستەیەکی زۆر جوانە یانی پەلەیەتی وازانێ بە بانگێک دروست ئەبێ ئەمە نا یەکسەر پەنا با بۆ کۆمەڵێ بابەتی تر ئەمە کە پێویست نییە ئەو بەکاری بێنێ ئێوە چۆن بە پێی قۆناغ قۆناغ ڕێنماییان ئەیەنێ؟ سەراحەتەن ئێمە بۆ گەنجەکان هەچ کەسێ ئیسە یەتە یەتە هۆڵەکەی من وەکو خۆت ئەڵێی سەیری من ئەکات و شێوەی منی بینێ و shape ی منی بینێ پێی جوانە ڕاستەخۆ هەست هەوڵەیات بە بڕیارێکی هەڵە بەڵام ئێمە پێیان ئەڵێین ئێمە ئەڵێین یاریکردن بۆ سەر stage ئیشێکی ترە یاریکردن وەکو جەنابت و بۆ خودی خۆ ئیشێکی ترە تۆ ئەگەر بۆ خودی خۆ یاریکەی پێویست ناکات تۆ ئەو load ە لەسەر خۆ دروست کەی لە خیلالی چەند مانگێکا یان تەواوەتی خۆ زەعیف کەیت ئەوەی زۆرمان هەیە یەڵێ لە بەیانیەوە بەس ئاوم خواردووە یانی ئیشەکان تۆزێ ئاڵۆزە پەیوەندی بەوەوە نییە. بەڵام ئەو وا بیرەکاتەوە یا هی وامان هەیە چەند مانگێکە یاری کردووە ڕاستەخۆ دەست درێژەکا بۆ پڕۆتینات دەست درێژەکا بۆ کۆمەڵێ مەوادی کە کە پێویستیشی پێی نییە ئەو بۆ جەستەیەکی normal ی ڕۆژانەی خۆی یاری ئەکا بۆیە من لێرەوە بە گەنجان ئەڵێم یانی ڕاستی پێویستە تۆ خۆت جیاکەیتەوە ئایا تۆ بۆ پاڵەوانێتی و بۆ سەر stage یاریەکەی ئەوە جیایە جیاوازە ئەگەر تۆ بۆ جەستەی خۆشت یاریەکەی ئەوە شتێکی کەیە بەڵام بە ڕای من من ئەڵێم هەچ کەسێک ئەگە بێت و بۆ پاڵەوانەتی بۆ سەر stage یاری بکا یعنی بیر بکاتەوە کە ئەم میهنەیە هەڵبژێرێت یعنی گوناحە تۆ بۆ سەر stage یاری کەیت و هیچ سوودێکشی لێ نەبینیت ڕاستە باشە تۆ ئەگە میهنەت بوو پەرەی پێ بە بەڵام ئەگەر تۆ کۆمەڵێک گەنجە بینین یانی باری دارایی نەک خۆی خێزان و کەسوکاریشی باوکی کەسوکاری زۆر کەمە زۆر خراپە کەچی ئامادەی تایە پارێکی زۆر لە پڕۆتین و لە supplement ەکانە خەرج بکات و لەبەرەوەی جەستەیەکی ڕێکی هەبێ یانی وانە هەڵەیە بەڵام پێشیان ڵێی هەنێک هەیە گوێ ئەگرێ هەنێک هەیە گوێ ناگرێ و بۆ کەسە بەتەمەنەکانی ئێمە لێرەوە داواکاریمان بەڕاستی لە دکتۆرەکان هەیە یانی کە ئەگاتە حاڵەتێ زۆر زۆر پەکی کەوتووە شەکرەی تێک چووە زەختی تێک چووە ئینجا ئەڵێ تۆ بڕۆ بۆ هۆڵە وەرزشیەکان نا بینێرە لە سەرەتاوە بینێرە ئەگەر بێتو من لە هۆڵە وەرزشیەکەی خۆما کۆمەڵێ ڤیدۆ بڵاو کەمەوە کۆمەڵێ سپۆنسەری لێ بم ڕیکلام بکەم ئەڵێن ئەمە لە بەرژەوەندی خۆیەتی بۆ مادیەکەیەتی بەڵام ئەگەر بێتو لەسەر قسەی دکتۆر یان لەسەر قسەی کەسێ بێ خۆی خۆی بڕیار با کە وەرزش هەڵبژێرێ ئەو کات ئێمە زیاتر ئەتوانین گرنگی پێ بەین و من وەکو خاوەن هۆڵێکش بە بەردەوامی داشکاندنێکی زۆر باشم کردووە بە خوێندکارەکان بە تایبەتی خۆمان لە سلکی عەسکەریین داشکاندنێکی زۆر باشمان کردووە بە وەزارەتی پێشمەرگە و وەزارەتی ناوخۆ ئیتر هەنی ئەوەی ئێمە پێمان بکرێ بەرامبەر بە خەڵک کردوومانە. هیوای سەرکەوتنتان بۆ خوازین. دەستان خۆش بێ. سپاس بۆ ئامادەبوونتان بە هیوای ئەوەی کە جارێکی تر بۆ پاڵەوانێتی تر و ئاستی باشتر بتان بینینەوە دەستان خۆش. دووبارە سوپاس بۆ ئامادەبوونتان. زۆر سوپاس.